ئەمڕۆ بافڵ جەلال تاڵەبانی لە کەناڵەکانی یەکێتی نیشتیمانی کوردستانەوە قسەی کرد. لە قسەکانیدا وتی یەکێتی نیشتیمانی کوردستان ئامادەکاری دەست پێکردووە بۆ ئەوەی بەرەوەڵبژاردن بڕوا و دۆخی یەکێتی لە حیزبەکانی دیکە باشترن. حیزبەکانی دیکە هیچ ئامادەکاریان نەکردووە و دەستیان با کارکردنیش نەکردووە. نادرێژەی قسەکانیدا لە وەڵامی پرسیاری ئەوەی کە دەڵێن مەسرور بارزانی دەبێتەوە سەرۆکی کابینەی دەی حکومەتی هەرێمی کوردستان، بافڵ جەلال تاڵەبانی بە لەهجەی بادینی و بە تەلەفوزی بارزانیان وتی: زە بە خودێ مەسرور بارزانی مدیر عامێکیش نابینێ، پۆستی مدیر عامیشی پێ نادرێ ئەگەر بۆ ئەوکەی یەکێتی نیشتیمانی کوردستان نەبێ. ئاماژەی بەوەش کرد کە 11 کورسی نەما، 50 زاید یەکیش نەما. ئیدی پارتی چۆن ئەتوانێ لە کابینەی دەی حکومەتی هەرێمی کوردستان مەسرور بارزانی بکاتەوە سەرۆکی ئەنجومەنی وەزیران؟ ئەمە ڕۆیشت و سەردەمێک بوو بە سەرچوو.